زۆر زۆر گەورەیە. لە زۆربوونی سیاسەت کێشە گەورەترە. کۆمەڵایەتیەکان و لە خراپی زانکۆ ڕۆڵی گەورەترە. ڕاگەیاندن و میدیاکانی هەرێمی کوردستان لە پرسە کۆمەڵایەتیەکان، شەش لایەن و ڕێکخراو و فەرمانگەی حکومی و تایبەتی کۆکردۆتەوە تا گفتوگۆ لەسەر پرسە کۆمەڵایەتیەکان و ڕۆڵی میدیا بکەن. لە بەشێکی زۆری دەزگا ڕاگەیاندنەکان خێرایی پێش دروستی کەوتووە و کێشە و ڕووداوە کۆمەڵایەتیەکان بێ پشتڕاستکردنەوە چیرۆکی جۆراوجۆریان لەسەر هەر بۆ بڵاو ئەوەی دەکرێتەوە پەیوەندیە کە کۆمەڵایەتیەکانی هیچیان لەوی بەهێز تر کا، ناچێت. بۆی ڕاستی پێ با. دیارە هەندێک لایەن و لە هەندێک دۆسیە خەڵک زەرەرمەند بووە بەهۆی میدیاوە یا حاڵەتێک بەسەر دۆسیەکانە هاتووە کە بە لاڕێدا بچێت یا توندوتیژی تری لێ بکەوێتەوە لەسەر کارێکی ڕۆژنامەنووسی یا ڕۆژنامەوانی ئێستا ئەوەی کە دەستپێک دەست پێکا مەبەستمان لەوەیە کە سنوورێک دانرێ بۆ میدیاکاران کە ئەوەندەی پێویستە باس لەو دۆسیانە بکرێت لەو تاوانانە بکرێت کە ڕوو ئەدات نەوەکو بچنە تەفاسیلی کێشەکان و پێش لایەنە پەیوەندیدارەکان بکەون و بۆ نمونە هەواڵی ناڕاست بڵاو بکرێتەوە و پشتڕاستکردنەوەی نەبێ و دواتر بێ بە کێشە بۆ میدیاکارەکە و بۆ خەڵکیش. دواجار ئەدوو من پشتم بە سەرچاوەیەک بەستووە. پێویستە میدیاکان پۆلێن بکرێن و بە یەک چاو سەیری هەموویان نەکرێت، لەبەر ئەوەی چەندین میدیا بە بەرهەمەکانی مەترسی خستۆتە سەر تەونی کۆمەڵایەتی و چەند میدیایەکیش لە هەوڵی پاراستنی شیرازەی خێزان و بەها بەرزەکان و کەمکردنەوەی کێشە کۆمەڵایەتیەکانن. من ناتوانم بڵێم میدیا هەمووی بە یەک ئاڕاستە یاخود با بڵێن کۆی ئەوانی کە پێمانە پێیانە گورە تەلەفیزۆنەکان ڕادیۆکان نازان پەیجەکان ئەوەی کە بکرێن میدیا ئەلکترۆنی هەمووی بە یەک ئاست بە یەک بە یەک شێوە لە شێوەکان کارەکە بەڵام بە شێوەیەکی گشتی پنتە کۆمەڵایەتەکان یاخود با بڵێن گرفتە کۆمەڵایەتەکان نەبووە بە کێشەیەکی گەورە لای میدیاکاران و نەبوو بە کێشێکی گەورە بۆی کە لە ڕێگای میدیاکارانەوە بچێتە ناو میدیاوە میدیا دەست بەرێ بۆ کۆمەڵێک بابەت وەکو چارەسەر لەبەرئەوە میدیای ئێستا ئەوەی کە پێی گوترێ میدیای کوردی میدیایەکی کەمتەرخەمە. 28 داری کردووە و سا لە 28. ئێستادا گرفت و کێشە کۆمەڵایەتیەکان لە هەرێمی کوردستان زیادی کردووە، دادگای پێداچوونەوەی هەرێمی کوردستانیش ئاشکرای کرد، جیابوونەوە لە پارێزگای سلێمانی لە ساڵی 2018 بەراورد بە ساڵی 2017 سێ هێندە زیادی کردووە، کە بە بڕوای توێژەران زۆربوونی درامای دۆبلاژکراوی نەگونجاو بە ئاداب و کولتووری کوردەواری هۆکارێکی زیادبوونی ڕێژەی جیابوونەوەن، ئەمە جگە لە زۆربوونی حاڵەتەکانی کوشتن، کە تەنها لە ڕۆژی هەینی ڕابردوو لە پارێزگای سلێمانی سێ کەس کوژراون و گەنجێکیش خۆی خنکاندووە. ڕاستی حەمەئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.